سڵاو بینەرانی خۆشەویست ئەم کاتێ و هەم کاتێکتان باش من محەممەد جەلیلم بەرنامەیەکی نوێی دەنگی خەڵک لە شاشە جوانەکەی کەناڵی بادینانەوە پێشکەشتان دەکەم لە بەرنامی ئەمجارەی دەنگی خەڵک باز لە سیلەی ڕەحم دەکەین لەگەڵ هاوڵاتیانی قەزای بەردەڕەش لەسەر ئەم بابەتەیە گفتوگۆ دەکەین و ڕا و بۆچوونی هاوڵاتیانی ئەم قەزایە لەسەر ئەم تەوەرە وەردەگرین فەرموون بینەری ئەم بەرنامەیە بن. سڵاوتان لێ. سلاو بەخێر بێن سەرچاو برام. ئێستا سیلەی ڕەحم لە نێو مرۆڤەکان ماوە؟ وەڵا سیلەی ڕەحم نماوە بەڕاستی سیلەی ڕەحم وەڵی لەبەرەوەی یانی ئەمە پێشانکە بەخۆم دەبی لە خوتبێ جارێک ئیلا بچیمە گوندمان لە دارە توێ دەبی بچیمە کن دایکم ئێستا نمایە یعنی دەبی دە ڕۆژ پازدە ڕۆژ 20 ڕۆژ هەتا دایکم تەلەفۆن نەکە ناسم ئەوە ڕاستی یعنی پیاو دەبی ڕاستی بلێ نییە پێشانەکە ئەو هانی نەبوو پێشانەکە ئەسان مەسەل ئەمن برادەرم هەبوو ناسیار خزم دەبی یعنی ڕۆژانە ئەگە نەمدیتابایە باوەڕکە یعنی وەشی بلێ شتەکم بزر کردبوو ئەڵانەکە شتە نمایە. باشە خۆ کاری لاواز بوون بۆ چ دەگەڕێنیتەوە؟ کاری لاواز بوون زانی وەس دەگەڕێمەوە کاری لاواز بوون بۆ ئەو ئەو ئەنتەرنێتەی دەگەڕێمەوە و ئەو سەتەلایتە و شتانە دەگەڕێم. کاریگەری کردیە لەسەر پەیوەندی کەسەکان؟ ئارێ وەڵا کاریگەری کردیە کاریگەری زۆریش کردیە نەیلا کاریگەری کردیە من ئەنگا بەخۆم ئامۆزام لە بەردەڕەشیە باوەڕکە ئەوە 25 ڕۆژە نەمدیتیە مەسەل ئەوە ده ساڵ پاس ساڵ ماڵمە بەردەڕەشیە هاوچینمان نییە معنای دەبتە چ سیلێ ڕەحمێ نمایە پێشانەکە وها نەبوو من پێشن لە گوندی بیم ئەگەر ماڵە پلکەکم لە غێر دنیا باە من دەچمە ئێرێ دەبی ئیلا بچی بامەیە بەس ئەڵانەکە نمایە ڕاستی. باشە ئێستا دەڵێن بەشەک وای لێ هاتوو جیلێک پەیا بووە خزم و کەسوکاری خۆش ناناسێ ئامۆزایەک و کوڕە خاڵەکەی وەیە خۆیت و کەسەکانی ڕاست نزیکی خۆی ناناسێ. وەڵای ئامۆزای دەناسی ئامۆزا بەس وەکو کەسە نزیکان نەناسی ئەڵان منداڵێ من بەخۆی ئەڵانکە لەوانەیە گەلە خزم و کەسێ من نەناسن بەڕاستی یانی دەرێ بابۆ چی تۆ دەرێمەوە کوڕێ پلکمە یان کوڕێ خاڵمە یان کوڕێ ماممە ئەها دەرێ ئێستا پێشتریش ئێوە وا بوون؟ نا پێشتر وە تۆ نە بەڵام پێشتر عەمرم عەمرم باوەڕ کە لە دە سالیوە خزم و کەسەکەم هەموو دەناسی بەس ئێستا وەلێ هاتیە ئێستا نەناست. یانی ئێستا پێت وایە شتەکان گۆڕاوە یانی گەلەک گۆڕاوە نەک گۆڕاوە گەلەک گۆڕاوە سی ڕەحم نمایە و ڕەحمیش نەمینێ چەند ئەوانەی. گرینگە هەبێ لە نێو مرۆڤەکان شتێکە وەڵاهی هەبێ ژیانمان چۆن دەبێ؟ وەڵاهی سیلێ ڕەحمێ بەکار بینن یانی گەلەک شتەکی باشە بەڕاستی چونکە ڕەحم لە ئیمانەیە بەخۆی ئەوی ڕەحمی نەبی ئیمانیشی کامل نابی ڕەحم لە ئیمانەیە و ینی دەبی قەناعەت بۆ شتێ هەبیت و بەس نمایە لەعانەکە و حەزیش دەکەین سیلە ڕەحمێ بگەڕێتەوە و خەڵک هەموو هاتوویەک بکە و خەڵک هەموو یعنی مەسەل خزم و کەس هاتوویەک بکەن و لۆ دەرێ خزم بە چونێ خزمە وەیان نە هاتوو نەبی ڕەحمیش نامینی. ئێستا زۆر کەم بوو هاتوچۆکان وەکو لە گەلەک بە کەم بووە بەراورد بە پێشتر. گەلەک کەم بووە یان پێشانەکە وا دەرێمە تو پێشانەکە یانی ئەسبوعێ جارێک دەبی ئیلا سەردانمان بکردایە ئێستا سەردان نەمایە با غار دەرەوە کار و کاسبیە و غار دەلەوە ئەوی دی و چش دیار نییە. سڵاوتان. علیکم السلام سەرچاوم بەڕێزی. پەیوەندی کۆمەڵایەتیەکان لە ئێستادا چۆنە خزم و کەس هاتوچۆکردن هەیە نییە سیلێ ڕەحم بە شێوەیەکی گشتی لە نێو خزم و کەس و مرۆڤەکاندا ماوە؟ بەخوای ماوە بە زۆر کەم لێرەوە خراپتریش دەبیت زۆر بە کەمی ماوە یعنی ئەو ئەوە نییە یعنی وەکی پێشان وەکی ڕابردوو یعنی چەند بێ خراپتر دەبی کەمتر دەبیتن ناوەڵا برەسی لێ ڕام هیچ نەماوە ئەبەت پێشتر قەناعات و تشتی وا هەبوو یعنی سلی ڕەحم هەبوو یعنی مێوان ئەوە بوو کە کابرا میوان دیا زۆر کەیفی بێ ئێستا درۆ نەبیت پێ شەرم نەبی دەردەکات. باشە هۆکاری لاواز بوونی سیلەی ڕەحم و نەبوونی سیلەی ڕەحم بۆ چ دەگەڕێنیتەوە؟ بەخوای پەیوەندی بە تۆڕە کۆمەلاتیکان ئەوە مەربوتە. چەند ئەو تشتانە بەلاو دەبتەوە ئەو سیلە ڕەحمە کەمتر دەبێت. کاریگەری هەیە لەسەر کاریگەری زۆریش هەیە. خزم و کەس یعنی وا بکە نەستە سەردانی کەسە. بەخوای ئەوە هیچ ناشتە سەردانی کەس یعنی کە کاتی خۆی لە دەست نادا لەبەر ئەوەی ناشتە مێوانی تشتیەوە ناکاتن لەبەر ئەو تشتەی کە کابرا هەیە مێوانی هاتیە مێوانی ڕۆیشتیش ئاگای لێ نەبیە لەبەر ئەو ڕوویداوە. تشتی ئا ڕووداوە ئارێ وەڵا کابرا هەیە مێوانی چتە مال سلاوی کردێ دانیشتیە پشت لە دە دەقای ئەوەی کەنجی هاتەوە یعنی ئاگای لێ نەبوو کابرا دانیشتە بۆ ئەوە بوو تشتی وها زۆر هەیە دانیشتی ئاگای لێ نەبیە کابرا سوالفەی کردەوەی کردیەوە تاکو لە فەیسبوکەی بزان خەتی نمایە بزان شەبەکەی زەعیفی ئەو کە ئاگادار بیە مێوانی هاتیە تشتی وها زۆر هەیە. ژیانمان بەو شێوە خۆش دەبێ یعنی ژیانمان جوان دەبێ بەو شێوە کە تۆ سەردانی یەکتریمان کەم ببتەوە. بەخوای زەحمەتە چەند بێ خراپتر دەبێت. ئەرێ کە تۆ یعنی چاوت لە باشتر بیت باشتر قەت نابیت ساڵ بە ساڵ خۆزکەمان بە پار. دەڵێ بەشێک لە ئێستادا وای لێ هاتووە منداڵەکانی تازە پێ ڕادەگەن خزم و کەس و کاری خۆیشیان ناناسنەوە با بڵێن خزەوە. وایە ناوەڵا نایناسی ئێستا نایناسی ئەگە بێ خراپتریش دەبێ هە نایناسی بەت ئەرە ئامۆزایەکانی نێزیشی نایناسی ئێستا ئامۆزای پشت ئامۆزای و دوو لە پشتی ئامۆزاش احتیمال هەبناسیت بەس چەند بێت خراپتر دەبیتن ئەوەش نامێنێت. ئەوەش نامینێت نا بەخوای نا وەڵا کاکە قەزیەت چاوەڕێی باشتر بکەی چاوەڕێ نەکە چەند بێ خراپتر دەبیت. هەنی هۆکار هەموو گۆڕە تۆڕە کۆمەڵایەتیەکان کاریگەری دەکات لەسەر ژیانی مرۆڤ. زۆریش ئارۆ لە زۆریش ئەمە علاقم لەوەی نییە کابرا کە ئیشی پێ یانەوەیە یان لۆ تشتی باش بەکاردەینیتن لۆ تشتی باش لۆ یە خراپیش بەکاردێت لۆ هەردووکان بەکاردێ ئەو جهەیە کابرا لۆ تشتی باش لۆ مەسلحەتی خۆی پێەوە غێر تشتە بەس کابرا کە تو چیەوە مالێک کە مێوانت هات مێوان دەبیت تۆ فیسبوکەی بەوکە یان لۆ کاتی خۆت دیاریکراو بیتن نە یان 24 ساعتی بیتن یانی خۆت بێزارکە خەلکی بێزارکەی ئارێ وەڵا. پێت وایە بە بەرنامە بکرێ ئا بە بەرنامە یانی ئەوەی کات و ئەوەی خۆی هەبیتن نەکۆ یانی کە تۆ یانی ئەو کاتی دەکەی یانی کاتەکە پێویست نییە. لەکنەمە بەرنامە نییە نییە پلان و بەرنامە و شتان نییە هەر لە سەتی یەک بەرنامە هەیە ئەویش احتیمالە نەیبیت نیت تەواو لەگە دانیشت تەواو دوو دەقە مەجال هەبوو یەسێ تەواو مێشکی تەواو چناو غێر تشت. نازانین بەکاری بینین پێت وایە بە هەڵە بەکاری دەینین؟ بەخوایەوە لۆمە چانەکرایە لۆ خەلکی مە و لۆ خەلکی کوردستان و عێراق و ئەو تشتە چانەکرایە ئەو لەوە جێی چاکرایە کابرا کات و وەخت و ئەوەی خۆی هەبیتن یان پێ بەکار بینیت کە لۆمە بەکا ئەوە بێ کە مە دەچنە ناو ئیشێ یعنی کە لۆ ئیشێ دەچین دەچینەوە تشتەی فەوری دەکەینەوە مێشکمان دەڕۆ لۆ غێرەیش کە لەگە تۆ ئیشەتیش کردەوە چیت پێ ناکرێت. سڵاوتان لێبێ بەڕێز چۆنن باشن عزیزی چای منی بەڕێز سلەی ڕەحم بەڵێ. ماوە وەڵای زۆر کەم ماوە بۆ وەڵای لەبەرەوەی بە خۆت دەزانی خەلکەکە زۆر بێ ڕەحم بیە خزماتی زۆر کەم بیە برادەراتی زۆر کەم بیە سیلەی ڕەحم زۆر کەم بیە ئیمان زۆر زەعیف بیە لەبەرەوەی لە لایەکێ پارە نییە لە لایەکێ شۆل نییە زۆربەی زۆریشی لەسەر ئیمان دەوەستەوە بەڕاستی لەبەرەوەی ئیمان زۆر زەعیف بیە. باش هۆکاری لاواز بوونی سیلەی ڕەحم لەو بوونی سیلەی ڕەحم بۆ چ وەڵی دەگەڕێتەوە؟ برا پێت وایە هۆکارەکە چی بێ وای لێ هاتووە خزم و کەس هاتوچۆ یەکتری نەکات؟ وەڵا برا وەچی ئەوەی گۆتەنی خۆزکەمان بە پێشە هەی پێشان یعنی زۆر ڕەحم هەبوو ئازینار ئاگای لە جیناریا بوو برادەر ئاگای لە برادەری هەبوو هاتوچینە مالان زۆر خۆشتر بوو بەس ئێستا ئەوە نمایە وەڵا برا ئەوە نمایە ڕەحم زۆر کەم بیە ئیمان زۆر زەعیف بیە بەڕاستی. باشە تۆڕە کۆمەڵایەتیەکان کاریگەری کردوتە زۆر سەر سیلەی ڕەحمی نێو مرۆڤەکان؟ وەڵایی برا زۆر دایک و باپای ئێستا ئاگای لە منداڵی خۆی نییە ئەوە هەمووی لەسەر ڕەحمی دەوەستەوە ئێستا هەیە برادەر هەیە سلاو لێک ناکا ئەوە هەمووی لەسەر ڕەحمی دەوەستەوە جینار هەیە ئاگای لە جیناری نییە ئەرێ واللە سیلەی ڕەعم بەڕاستی زۆر زۆر کەم بیە. بەرەو لاوازی دەڕوای. ئەرێ وەڵایی بەڕاستی بەرەو لاوازی دەڕوا. باشە دەڵێ بەشێکی دەڵێ زۆر ئێستا هەندێک منداڵ پیا بوونە بەڵام نزیلێک پیا بووە لە ڕێوە یعنی خزم و ئامۆزا و خاڵ و ئەوی خۆی ناناستەوە. وەڵڵاهی ئەوجە ڕاستە وەڵڵاهی برام. ئێستا جلی ئێستا پێشکە جلی ئێستا وا پێ ڕادەگەن یعنی هەر هەر ئەوان هەر بە ئەوە نەیە وڵە یعنی ئەوان جلی ئێستا وا پێ ڕادەگەن نا بەڕاستی یعنی ئەوەکە زۆر زعیب بیە ئیمانەکە بەڕاستی زۆر زۆر زعیب بیە ئیمان گەلک زعیب بیە بەڕاستی. سڵاوتان. سڵاو بەخێر بێن. سپاس. سیلەی ڕەحم لە نێو مرۆڤەکاندا ماوە؟ وەڵاهی سیلەی ڕەحم چی ماوە سیلەی ڕەحم ئێستا بۆتە پارە ئەگەر پارەت هەبوو خەڵک پارەی هەبوو سیلەی ڕەحم زیاد دەبی بەڵام بەداخەوە کە زۆر زۆر دڵگرانم لەوەی کە سیلەی ڕەحم بۆتە پارە چونکە پارە هەموو شتێک نییە ئێستاکە پێشانەکە کابرا چێلەکی بەخێو دەکرد لە گوندی بوو مەڕ و مالاتی بەخێو دەکرد عەیبی نەبوو سیلەی ڕەحم هەبوو قەناعەت هەبوو ئێستا هیچ قەناعەتێک نەمایە خەڵکەکە هەمووی بەدووی پارەی کەتیە ئاگای لە داکی خۆی لە بابی خۆی نەمایە ئاگای لە خزم و کەسوکاری خۆی نەمایە. هۆکارەکەی هەمووی پارەیە ئەو خەڵکە هەمووی ڕووی لە پارەیە هەر دەوڵەمەندەکەش بڕۆ پارەی پێ نییە خۆ دەوڵە هەر ئەوە نییە کابرا دە تەمەشا دەکەی سیارەی داژوە بڕۆ بەخوای دوو گەڵە لە ژیرفانیا نییە هەنی سەیر کە خەڵکەکە ئێستا هەمووی ڕووی لە پارەیە هەمووی ڕووی لە یەک نەفەر نییە لەو هەموو دنیای بگەڕێی کە بیر لە پارە و سەروەت و سامان نەکاتەوە هەر یعنی بیر لە ڕەحم نەکاتەوە ڕاست ژیانەکە زەحمەتە خەڵکەکە وا خۆ ماندوو دەکە بەرەو پارە بڕۆ با منێت بۆ ئەوەی پارەی بەدەست بینیت و ژیانی خۆی ماڵ و منداڵەکەی دابین بکات پێت وایە ژیان زەحمەتە وا دەکات بە دوای پارە بکەوێ؟ خۆی ئێمە زەحمەتمان کردووە نەخێر ژیان زۆر زۆر ئاساییە ڕۆژ لەم لایە هەڵدێ و لەو لایەش ئاوا ئەبێتن هیچ هیچ لە گۆڕێ نییە و دنیا هیچ نەگۆڕایە بەڵام مرۆڤەکان گۆڕانە کاکە ئێستا هەمووی بە دوای پارە و بە دوای سامان و ئەو شتانەن سەیرکە داکی خۆی فڕێ داوە لەبەر پارە باوکی خۆی فڕێ داوە لەبەر پارە سەدان شتی وا ڕووی داوە لەم قەزای بەردەڕەشە یعنی سەیرکە خەڵکەکە هەمووی ڕووی لە پارەیە کاکە یعنی ئەگەر پارەت پێ نەبوو کەس حیسابیشت بۆ ناکا یعنی وای لێ هاتووە تۆ بەس یعنی ڕوود لە پارە بێ قەت ڕوود لە یانی ڕەحم و ئەو شتانە نەبیتن بەڕاستی ئەوجە بۆیە هیوادارم یانی خەڵکەکە بە خۆیدا بستەوە کاکە مردن هەیە کاکە ئەتو خۆ سە سال ناژی ئەگەر با سە سالیش بژی هەر دەمری بەخوای با هەمومان پێکەوە ڕوومان لە ڕەحم بی ڕوومان لە چاکە بی خێر بی نەک هەمووی ڕۆمان لە پارە و کاکە پارە مەشاکلە پارە هەزار کێشە دروست دەکاتن یعنی خەڵکەکە تا ئێستا بیری لەو شتە نەکردیتەوە تەمەشای سەردەمی کڕۆنە بکە یانی ئەو خەڵکی هەموو لە ناو برد خەڵکەکە بیر لەوە ناکاتەوە کابران برد هەر ئەوەندەیە لەسەر قەبران هاتەوە تەواو هەی تەمەشا بۆ باران نایە کاکە بۆ باران نایە خەڵکەکە بێڕەحم بووە ڕووی لە پارە کردووە دەبا خەڵک بگەڕێتەوە ڕوو لە خوای خۆی بکاتن ئەوجە پارەش دەبی و خەتای خۆمانە کاکە بارحاڵ هەمووی خەتای خۆمانە بەخوای کێشەکەش لەوەدایە حکوومەتیش دەبی هاریکار بی ئەمە نالێین یعنی هەر خەڵکەکە دەبی حکوومەتیش هاریکاری ئەو خەڵکەی بێ بەڕاستی یعنی ئەگەر ڕەوشت نەما مامۆستا ئەگەر موچەی نەبوو یعنی بە چ مەرتەبەیەکەوە ڕوو لە قوتابیەکانی بکات و وانەیان پێشکەش بکاتن یعنی هیوادارم هەم حکوومەت هەم خەڵکەکە بە خۆیاندا بچنەوە با بگەڕێنەوە بۆ چاکسازی سڵاوتان لێبێ. بەخێر بن سەرچاوی من. سیلەی ڕەحم لە نێو مرۆڤەکان ئێستا چی لێ هاتووە؟ وەڵا سیلەی ڕەحم ئێستا وەکو پێشان نەماوە. پێشانەکە لە خاستن لە گوندەکان سیلە ڕەحیم ئەوەندە زۆر بۆندە زۆر بوو کابرا ئەگەر قوڕی چا بکردبا بۆ سەری خانی. دەدیت بەبێ ئەوەی بە کەسێک برێ خەڵکەکی یەکجار زۆر خڕ دەبۆوە خەڵکەکی زۆر خڕ دەبۆ بۆ هاریکاری یەکتری چونکە سیلە ڕەحم هاریکاری دەگرتەوە خۆشەویستی دەگرتەوە محەبەت دەگرتەوە هەموو سیسلەکان دەگرتەوە سیلە ڕەحم لە خوای گەورە دەستی پێ دەکات ئەوەیە پێغەمبەری خوای ساڵسەم دەرێ ڕۆژەشیان ئافرەتێک زۆر بە قژی ئەوە برم ببەوە هاواری دەکرد و غاری دەدا وەڵا چونە پێشی لەوە دەکەی گوتی کوڕەکەم بزر بووە کاتی دیتی کوڕەکەی بەرامبەری هات زۆر بەغار لۆی چوو ئەوە بەرامبەر یەک چوون و دەستیان لە مڵەیە کرد پێغەمبەری خوا ساڵسەلم وتی ئەم شتەیە خوای گەورە بۆ عەبدەکانی یەشتە لەوانە ڕەحمی زیاترە و سیلەی زیاترە لەو لەو داکە بۆ ئەو کوڕەی واتە ئینسان لە خوایەوە بۆ عەبد دەست پێ دەکا هەتا دێتە کە ئاخر شخص لەسەر دنیا سیلە ڕەحم هەموو بابەتەکان دەگرتەوە بەڵام ئێستاکە لۆ وای لە هاتیە یەکەمیان سەبەب یەکەم خەڵکەکە بوویتە مادیات مادیات زۆر زۆر تاسیری لێ کردیە ئەنی هەموو شتێک بوویتە مادە پێشان هەموو شتێک ئەو شتە نەبوو کاتی کە من داهاتم هاریکارتون بەبێ تو بەم بری لۆ لۆ هاتی یارمەتیم بدەی بۆ ئەوەی هیچ شتەکەوی بەڵام ئێستاکە هەر قسەک بی درێارێ چەند پارەم دێ هەموو ئەوەش دەگەڕێتەوە سەر مەسەلەکە کە حکوومەتە بە هیچ شێوەیەک حکوومەت یارمەتی خەڵکی نەدا ئەو سیلە ڕەحمەکانی پێشان بێتەوە کایە هەر هەمووی کردە مادیات باشە پێت وایە ژیانەکە ئەوەندە زەحمەتە خەڵک بە دوای پارە و مادی بکەوێت کە سیلە ڕەحمیش لە نێو مرۆڤەکان کەم ببێتەوە؟ نەخێر پێشانەکە ما لە بنەماڵەکی یەک سیارەمان هەبوو بنەماڵێکی گەورەینە ئێستا لەنا ئەو بنەماڵی 15 سیارەیە بەڵام هەر هەمووشمان وەزعمان زۆ زۆر خراپ لەبەرو سیلە ڕەحم نەمایە هەمومان بووتنە ئالی وەکو ئالیاتێک بەس خڕکەوە بەس ڕقەمی زیادکە سفرەکی زیادکە هەر سفری زیادکە سفری زیادکە ئەو سیلە ڕەحمەیە بەڕاستی ناو عوائلی خەڵک زۆر زۆر کەم بیتەوە ئەوەش گەڕانەوەی هەر گۆتمەت و بەخوای هێزی چارەمە کە جەنابتانن ڕاگەیاندنە معنی پێویستمان پێ بەڕاستی ڕاگەیاندن لەو مەسائلانە زۆر زۆر پەرە پێ بدە ئەتیمان پێ بدە باشە بۆ ئێمەی کورد سیلە ڕەحم ئەوەندە زۆر بن ناو خۆمان ئەوەندە ناو کچوبنە ناو دڵی یەکدری باوەڕکە لەو ئاقارەی دوورینەی گەرمی بکرابایە کچ و کوڕ تێکەر دەبوون ئەوەندە سیلە ڕەحم زۆر بوو کەس نەیزانی کەس چیە هەمووی وەکو خوشک و برایەک بوو ئەوە هاوکاری دەکرا ئەوجا ئێمەش داوا دەکەین بەڕاستی ڕاگەیاندن دەستی بەکاربی دەست پێ بکاتەوە زیاتر خەڵک محاولە بکاتن لە بۆ سیلە ڕەحم بگەڕێتەوە سەر دۆخی جاران کە هەشتایەکان و حەفتایەکان و سەرەتانی نەوەتەکان زیاتر بوو ئێستاکە زۆر زۆر خەڵک بووتە مادیات ئەمە تەعجوبمان لە ئەوروپی دەما کاتی کە تەلەفۆنێک کردو کابرایش دەکرد لە ئەوروپا دەیگوت وەڵا مەجالم نییە دەمگوت شتی وا نییە لە لە کنەما ئێمە هەموو دەمێ مەجال هەبوو یەکدری ببینن یەکدری لەگەی دانیشن لەگەی قسان بکەن بەڵام ئێستای مەش وەلاتە ئێستا خاستن شاری هەولێر وەلاتە تەلەفۆن دەکەی بۆ مامە دەمێ بیبینم وەڵا برازە وەڵا ئیشم مەوعدمێت بەخوای مەجالم نییە بتبینم هەنێک گەشتەوە دەڕەجەی خەڵک سیرە ڕەحم نەمینێ ئەجە بەڕاستی داوا دەکەین ئەو سلە ڕەحمە پێشان بە تازیە ڕاستە تازیە ئێستا حکومە لای بردێ شتەشی بارگرانی بلۆ سەر ئەوەی بەڵام تازیە شتەشی سلەی ڕەحم بوو دەچوو دری کابرات پێت داوە دەچووی یارمەتی کابرات دە بە هەموو شکلێک لەگەری بوو لە پشتی ڕادەوەستای دەتگوت کاکە کە کوڕەکەت چووە من کوڕی تۆم ئەگەر بابەکەت چووە من برای تۆم من نەوەی تۆم من حازرم بە هەموو شتێک بەس ئێستاکە کە حکومەت ئەو تازەی نێشتێ بەدی لەشکەی نەینایتە جێی دەبینی سلە ڕەحم زۆر زۆر کەم بووە. سڵاوتان لێ بەڕێزی برام سپاس سلێ ڕەحم لە ئێستادا لە نێو خەڵک ماوە؟ بەخوای زۆر کم بووە ماوە بەڵام کم بووە بۆ؟ بەخوای ئێستا زۆربەی خەڵک لەسەر فێسبووکە و زۆربەی لەدی فێسبووکی دەدا و زۆربەش پارەکەی نەماوە و لە باو بازار بازارەکە ئێستا بچە زەعیفە لەبەر پارە و دۆلار و و خەڵکیش ئەگەر پارەی نەبی و ئەگەر یعنی ئەوکەی نەبی هاوکاریەک لەگەلی پێی ناکرێ بچی سیرەت ڕەحم بکە. یانی پێت وایە ژیان زەحمەت بووە یانی خەڵکێکی وا هەبووە زۆر بە دوای پارە بکەوێ لە ڕووی مادیوە بۆ ئەوەی ژیانی خۆیان دابین بکات و ئێستاش مەجالی ئەوەی نیبوو سەردانی یەکتری بکات و بۆیە سیلە ڕەحم کەم بووە؟ ئەرێ وەڵا زۆر چونکە پارە ئێستا هەمی شتەک دەگۆڕێ بە خۆت زانی ئێستا گەر حکومەتەکە پارەی بدا لە جێی خۆی خەلکیش بە خۆت دەزانی بازار دەبتەوە و. و خەڵکەکەش سیلەت ڕەحمەکە زۆرتر دەبی بەڵام ئێستا خەڵک زۆربەی پارە نییە و لە دی ڕاتیبی دەچی و لە دی شۆریش دەچی و سیلەت ڕەحمیش نەماوە و فێسبووکیش دوو دووەم چتیش فێسبووک و ئەنتەرنێتیش زۆر زۆر تەسیر لە خەڵک دەکا ئێستا دەچێ مانیە ئێستا دەچەکن کابرایەک سیلەت ڕەحمیشی هەبی دەچەکنی سلاو چی دەکەی دەچێ مال کابرا لەسەر سەری لەسەر موبایلە لەسەر پۆبجیە زۆربەی زۆربەی خەڵک ئێستا لە دی ئەنتەرنێت و پۆبجیش دەڕوا زۆر ئەو پۆبجیەش پچەک خەتەرە بە خۆت زانی. مەجالی ئەوەیان نابی کە بچن سەردانی خزم و کەسوکاری خۆیان بکەن. بەخوا من جارەک چیمە مالی برادەرەک تەقریبەن چەند قسەم لەگەلی کرد سەری لەسە پۆبجی بوو لەسە ئەنتەرنێتی بوو زۆربەی ئەلعان خەلک لەدی ئەنتەرنێت و پۆبجیش دەڕوا ئەرێ وەڵا. پێت وایە ژیانەکە گۆڕا بۆ ژیانەکە؟ بەخوا ژیانەکە کەون خەلک یەعنی هیچیان نەبوو لەناو حەوشەکی قوڕ بوو بەس دلیان خۆش بوو بەڵام ئێستا دنیا چەند بەرەو ئەوەی دەچی بەرەو تەتەورتر دەچی ئا بەرەو پێشکەوتر دەچی زۆربەی خەڵکەکەش بەخۆت زانی خەڵک دەگۆڕێ. بەڵێ بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتنە کۆتایی بەرنامەی ئەمجارەی دەنگی خەڵک لە قەزای بەردەڕەش ئەوی گوێبیستی بوون ئەمە ڕابوچوونی هاوڵاتیانی قەزای بەردەڕەش بوو لەسەر تەوەرەکەی ئەمڕۆکەمان سپاسی ئێوە دەکەین کە بینەرمان بوون سپاس بۆ کامیرەمانم جەلال گۆران کە وێنەکانی بۆ ئێوە گواستەوە تا بەرنامەیەکی دیکە و تا بابەتێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.